دەستەی سەرۆکایەتی پەرلەمان پێشنیازی یاساەکی ئامادەکردووە کەتییداکاری پەرلەمانی و دەسەڵلات و ئیمتیازات و خاننشنی پێشنیاز کردووە ئەم پێشنیازە یاسایە لەیەن دەستەی سەرۆکاتی پەرلەمانەوە ئامادەکراوە ئەندامێکی پەرلەمانی کورس هە دەڵێ ئەم یاسایە بۆ کاری پەرلمانی گرێنگە و سرجەم امتیازات و خاننشنی و کاری پەرلەمانتاری ڕێک دەخات دەشڵێت هاوشێوی دامەزلاوەکانی دیک. دەبێت پەرلانیی جی یاسا تایبێت بە خۆی هەبێت. ئامادەکردنی پرۆژەکانن ئەدرێتە فکسسیۆنەکان و ڕێی فراکسیۆەکان و دواتریش خۆناغ بە خۆناخ ڕێکارەقامونیەکانی خوێنەوە یەکەم و دو مسیێمی بۆ بکرێت. ئەلبەت ئۆکووتتم هەرچی پەیوەندی بە پەرلمانەوە هەبێ بەشەکە بێت لە میاسسا لە نام یاسا عزی بێتەوە ئەبەرەوە مەسەری خاوننشیننیش بە دڵنیەوە بەشێکە بێت لەو پرۆژەیکە ئاماداکرێت. شنی نیاز یاساەکە لە دەستەی سەرۆکتی پەرلەمانی کۆرسسانە و لە نزیکانە ڕادستی فراککسسیۆنەکان و لیژنە یاساایی پەرڕەمان دەکرێت. لەبارەی ئیمتیازات و خانشنی و لێپرسینەوە لە پەرڕەمانتار بڕارداریی لیژنە یاسایی دەڵێت خانشنی پەرلەمان لە پرۆژیاسایی چاکسسازی دیری دەکرێت. نەک لە میاسیە نەشرڕێت ئەم میاسیە بارگرانی دارایی لەسەر حکوومەت کەم دەکاتەوە. بۆ پەرلمانی کوردستان دەمانوێت یاسای ەکە بێت کەهیکەلی تەن زیمی پەرلەمانی کوردستان کە بەداخەوە لە ڕابردوودا نەبووە تهدید کاوە بتوانێ بەپی ئەو هەیەکە لە سەرۆکی پەرلەمان و جێگرەکەی ووەسکرێرە بە ڕێزەکان هەمویان ئەم سەلااحی خۆیان بەکاربێنن و ئێمە پێمان وایە ئەما شتێکی باشە بکرێەوە سەبارەت بۆی کەترێت خاننشنی پەرلمانتاران لە نێو ئەم یااسایدا تاری دەکەێت. ئەوەکی دوورەوە هیچ ئامان جگنییە بۆ ئەوی خنشنی پەرلەمانتانان لە نێو ئەمیاساییدا جێگیر بکرێت بەڵ قانونی ئیساح کە پرۆژاسایی ئیساح کە لە حکوومەتەوە ڕەوانەی پەرلەمان دەکەی و دواتر دەبێت قانون ئینشاڵە ئەگەر بووە قانون ماف و ئوامتیازی پەرلەمانتااران لە ننێو ئەم قانونەداتەعدی دەکەو ناوەڕۆکی پێشناز یاساکە ئاشککانە کراوە، بەڵام بۆچوونیجیوا دەزەر پێنیازەکە هەیە، زۆربەی فراککسۆنەکان لەگەڵ ئەوەدان پەرلەمان یاسای تابێت بەخۆی هەبێت کە جێگەی پێڕوەوی ناوخۆی پەرلەمان بگرێتەوە لەبارەی ئیمتیازاتەکانیش کە ئایا موچەی پەرلەمانتار و خەنشنی و ئیمپیازاتەکانی دیکەی چۆنە و چەند بێت ئاشکان نکراوە پەرلەمانتارەکانیش چاوەڕێی پێنیازی یاساکە دەکەن بەڵام بە ڕێکوتنی فراکسیۆنەکان دەبێت ئۆش ساڵ کوردستان 24 هەولر،